هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان لە زنجیرە ئەڵقەکانتان لە بەرنامەی چارەوە بەردەوامی لەگەڵتانە دەربارەی بابەتی خۆژیانی و لەشڕێکی و لەشساغی و دڵساغی و مێشکساغیش لە پاشەوەی کە لە ئەڵقەکانی ڕابردووە باسمان لە ڕێکخستنی بەرنامەی خواردن و بەرنامەی وەرزش و پێوانی قەڵەوی و هەروەها چۆنێتی ڕێکخستنی خواردنەکان کرد لەم ئەڵقە دەمانەوێت باس لە هۆکارە دەروونیەکانی کۆبوونەوەی چەوری و و ئەوەی کە چۆن دەروونی ئێمە دەکرێت کاریگەری بکات لەسەر ئەوەی کە چەوری باشمان زۆر بێ یاخود چەوری خراپمان زۆر بێ یاخود بۆ لە کاتێکا کە ئێمە بێتاقەت و تووڕەین ئەمانەوێ ئەوە بخۆین کە پێوترێ خواردنە خراپەکان وەکو پاقلاوە لوقمەقازی برمە چۆکلێت ئەمانە چ کاریگەریەکەکە بەڵام پێشەوە دەمەوێ لەسەر بابەتی خواردن چەند خاڵێکی زۆر گرنگەیە بۆتانی باس بکەم ئەمەی کە لەبەر دەستی منە ئەیبینن نمونەیەکە کە لە ئەڵقەکانی پێشوو بەکارمان هێنا و ئەڵقەکانی داهاتووش بەکارێ هێنین ئەمەی کە ئەیبینن پێستەکە لابراوە و بەشێکیش لێرە لە قەفەسەی سنگ لابراوە کە بریتە لە دەمی مرۆڤ لێرەوە ئەو کاتێک ئێمە خواردنێکە خۆین جا هەر خواردنێک بێ پاشەوەی کە لە دەمەوە دابەزێ بۆ قوڕگ و قوڕقوڕاگە و سوورێنچک ئەمە سیەکانە لای ئەبەم دائەبەزێتە خوارەوە ئەمە جگەرە ئیشمان بە جگەر زۆرە بێ ئەمڕۆ و هەروەها دائەبەزێ ئەگاتە چۆ ئەگاتە گەدەی مرۆڤ گەدەی مرۆڤ قەبارەی گەدە قەبارەکەی بەقەر مشتێکە بێ مشتی مناڵ بچووکە گەدەی بچووکە مشتی گەورە گەورەیە گەدەی گەورەیە بەڵام گەدە یەک سروشتی هەیە سروشتەکەی چی ئەوەیە کە لەگەڵ کۆبوونەوەی خواردنا توانای کشانی هەیە لەگەڵ کەمبوونەوەی خواردنا توانای چوونەوەیەکی هەیە ئەو کاتێک کە خواردنەکە ئەخۆین و ئەیجوین وەک ئەوەی کە زۆربەمان لە قوتابخانە خوێندوومانە لە دەمەوە کە دائەبەزێت لە ناودەما بە کرداری جوین ئەنزیمێک دەرێرە بۆی کە کرداری هەرسی خواردنەکە ئاسان بکا بەڵام کە دابەزی بۆ قوڕگ و قوڕقوڕاگ و سورێنچک و دوای دابەزی بۆ ناو گەدە بەرەو ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورە کە ئەڕوا هەتاوەکو ئەو کاتەی کە ئەلێرەوە لە کۆمی مرۆڤەوە بە شێوەی پاشەڕۆ دەرەچێتە دەرەوە گەشتێکی دوور و درێژەکە ئەم گەشتە دوور و درێژە نزیکەی نۆ مەترە. ئەم نۆ مەترە بۆی کە بیبڕێ وەک کەسێک وایە کە ئەیەوێ ڕێگایەک ببڕێ. هەنێک کەسمان هەیە کە ڕێگایەک هەبڕێ ئەکرێ بە خاو خلیچکی بە پێ بیبڕێ بە هێواش هێواش ئەشکرێ بە خێرایی بە ڕاکردن بیبڕێ. بەڵام بۆی کەسێک لە پێڕۆشتنێکی خاو خلیچکەوە بەرەو ڕاکردنێکی خێرا بڕا پێویستی بە کۆمەڵێک ڕاهێنان هەیە و پێویستی بە کۆمەڵێک خواردنی باش هەیە. لەشی مرۆڤیش، گەدەی مرۆڤیش، ڕیخۆڵەکانی مرۆڤیش بە هەمان شێوەیە. ئەم ڕاهێنانە چۆن چۆنی ئێمە ئەیکەین بە لەشی خۆمان بە کۆئەندامی هەرسمان بە گەدە و بە ڕیخۆڵەکانمان ئەوەیە کە یەک کاتی خەومان ڕێک بێ دوو جۆری خواردنەکانمان ئاوی زۆر تێدابێ بۆ لەبەرەوەی کە زیاتر 70% لەشی ئێمە بریتە لە ئاو لەبەرەوە خواردنەوەی ئاو زۆر گرنگە جگە لە کاتی نانخواردنەکان و هەروەها خواردنی ڕیشاڵ لە سەوزە و میوەکانەوە بۆ یەکی ئەو گەشتەی کە ئەم خواردنە ئەیبڕێ بە زوویی کۆتایی پێ بێت و لەشە بتوانێ ئەوەی کە پێویستەتی لێی ڕاکێشێ. پرسیارەکە ئەوەیە کە ئەڵێین چەوری باش مەبەستمان چیە کە ئەڵێین چەوری خراپ مەبەستمان چیە خواردنی هەر چەوریە. ئەمەی کە ئەیبینن جگەرە. جگەر ئا لێرایە. باشە کە ئا لێرایە ئەمەشی کە ئەیبینن ئەگەر بۆ بشم لێ نەبێتەوە بریتیە لە دڵ. دڵی مرۆڤ بەقەر مشتێکە. ئەو دڵە بەقەر مشتێکە بێ. ئەو کاتەی کە ئێمە خواردن ئەخۆین لە ڕیخۆڵەکانەوە کە هەڵە مژرێتەوە ئەم ڕیخۆڵانە دوو جۆر چەوری لە لەشا هەیە چەوریشیان پێوترێت چەوری باش چەوری باش یەت چیەکە یەت ئەو پاشماوە یان ئەو خواردنانەی کە یان ئەو چەوریانەی کە لەسەر دیواری دڵ و لەناو ملولەکانی خوێنی دڵا کۆ بێتەوە کۆیانەکاتەوە هەڵیان نەگریان با لەناو جگەرە ئایان نیشێنێ لە جگەرە خەزنیانەکە ئەمە پێڵەن چەوری باش بۆ لەبەرەی کە دڵمانە پارێزێ بەڵام چەوری خراپ ئەو چەوریە کە لە جگەرەوە هەڵیەگرێ ئەیبات و لەناو ملولەکانی خوێن و لەسەر دیواری دڵ ئەینیشێنێ کە دواجار خوا نەخواستە بێتە هۆی جەڵدەی دڵ. لە نمونەکانی چەوری باش بریتیە لە omega three. بەڵام پرسیارەکە ئەوەیە omega three چەنێکمان پێویستە چۆن بزانین ئەمە باشە یان باش نییە؟ هەر جۆرە لەم قوتوانە کە لەبەردەستانایە کە ئەیکڕن ئێمە پێویستمان بە ڕۆژانە 1000 ملیگرام لە omega three یە. هەندێک لە کۆمپانیاکان لەگەڵیا کۆمەڵێک چەوری تری باش تێکەڵاو ئەکەن بۆی کە سوودی زۆر بێ هەر بۆ نمونە ئەمەی کە لەبەردەستی منایە نووسراوە omega three 1000 ملیگرام بەڵام نووسراوە بۆ چی و چی باشە نووسراوە بۆ بینین باشە بۆ لەبەرەی کە چاو دیسانەوە چەوریە بۆ مێشک باشە بۆ لەبەرەی کە مێشکیش دیسانەوە چەوریە و هەروەها بۆ joint ەکان باشە joint ەکان ئەمانەیە جومگەکان باشە بۆ لەبەرەی کە چەوری ڕۆڵی هەیە و هەروەها بۆ تەندروستی دڵ باشە بۆ وەک بەومان باسکردن omega three لە چەوریە باشەکانە ئەکرێ لە ماسی وەری بگرین و ئەکرێ لە چەرەسات وەری بگرین ڕۆژانە چنگێک چەرەسات کام چەرەس گڵۆبڕۆژە فستق بایەم گازۆ هەر کامێک لەمانە بەڵام بەکاڵی باشترە لە برژاوی ئەگەر برژاو بێت و خوێی پێوە نەبێ باشترە لەوەی کە برژاو بێت و خوێی پێوە بێ یاخود شتی تری پێوە بێ باشە. کە omega three ەکەن چۆن بزانین omega three ەکە باشە؟ بەوە ئەزانین باشە کە لە پشتەکەی دوو دێڕ هەیە بیخوێننەوە EPA لەگەڵ DHA کە ئێستا بۆتان ئەنووسرێتەوە بەوە ئەتوان بڕەکەی بزانن چەندێکە و ڕۆژان پێویستمان بە 1000 ملیگرامە کۆمپانیاکان خۆیان بۆت ئەنووسن ئەم کۆمپانیاکە ئەمە دروست کردووە لە ڕۆژێکا پێویستت بە چەندێکە ئەمەی کە ئێستا من کڕیمە بۆ نموونە پێویستم بە دوو دەنکە لە ڕۆژێکا بۆ ئەو 1000 ملیگرامە وەربگرم لە omega 3 کەی ئەیخۆم وا باشترە omega 3 کە ئەخورێ یان لە ناوەڕاستی ژەما بخورێ یاخود لە پاش ژەم بخورێ بە تایبەتی ژەمێک کە چەور بێ. خۆ گەر ژەمێکی چەورت نەخوارد بۆ نە لە ژەمەکە بەس سنگی مریشکت خوارد بۆ نموونە ئەو کاتە ئەتوانی چی بکەی یەک کەوچک زەیتی زەیتون بێنی کام زەیتی زەیتون ئەوەی کە نووسراوە extra virgin olive oil extra virgin ئەوەیە کە بە ساردی گوشراوە ئێستا بۆتان نووسرێتەوە ئەو دێڕەش extra virgin بە زمانی عەرەبیە نووسرێ زەیتون بکر ممتاز ئەی لە هی کام کۆمپانیایانە بکڕم لە کۆمپانیاکانی ناوخۆی خۆمان بیکڕن ئێستا لە خوا بەزیابێ لە کوردستانی خۆمانە کۆمپانیامان هەیە کە زەیتی زەیتونمان بە ساغی بۆ دروست دەکا جگە لەمە لە چەوریە باشەکان جگە لە omega three لە ماسی بە تایبەتی ماسی بەحری لە نمونەکەی بریتە لە ماسی سالمۆن کاردین و جگە لەمانە بریتە لە ڤیتامین دی ڤیتامین دی ئەتوانن لە وەرزی هاوینە بە چوونە بەر هەتاو وەری بگرن کە لە ئەڵقەکانی ڕابردوومان باس کردوون چ کاتێک و چۆن و بە چ شێوازێک گەشتنە بەر هەتاو، بەڵام ئەو بڕەی کە وەریەگرم، بۆ نمونە ئێستا ئەمەی کە لەبەردەستی منە نوسراوە 5000 international unit، پرسیار لە پزیشکێکی هەناوی بکەن بۆی کە بزان چۆن وەریەگرن. جا لە هەر کاتێکا وەرتان گرت ئەتوانن omega three و ڤیتامین دیەکە لەگەڵ کەوچکێک زەیتی زەیتونا وەربگرن. بەم شێوەیە دەتوان چەوری باش لە لەشتانا بەرز بکەنەوە، بەڵام ئەمە ناکاتە ئەوی کە بەرنامەی خواردن و بەرنامەی خەو و فشاری دەروونیمان لەبیر بچێتەوە. بەرنامەی خواردن و و هەروەها فشاری دەروونی چۆن چۆنییە باسی ئەکەین، بەڵام پێشەوە ئەنیمەیشنەکە بین دەربارەی مەترسیەکانی کەم جوڵەی و بێ جوڵەیی. بۆ بێ جوڵەیی خەتەرە یا بۆ بێ جوڵەیی مەترسیدارە؟ لەبەرئەوەی کە ئێستا ئەم دانیشتنەی من دانیشتووم ئەگەر جوڵەم نەبێ هێواش هێواش ماسولکەکانم ئەتوێنەوە و کووڕەبمەوە. جا بۆی کە هەمووتان ژیانتان ئاوا ڕێک و جوان بێ بزانن کەم جوڵەی مەترسیەکانی چیە چونکە لە زانستا پێی وترێ مۆدێلە نوێکەی جگەرە کێشان. لە پاشەوە لەگەڵ دکتۆر هێمن فاتیح پزیشکی پسپۆڕی دەروونی بەردەوام بین لەگەڵتانە. پاش ئەوەی لە پێشەکی بەرنامەکە بە وردی باسی ئەوتان بینی چەوری باش چییە چەوری خراپ چییە بۆچی بەمانە ئەڵێن چەوری باش بۆچی بەوان ئەڵێن چەوری خراپ و هەروەها بینیشتان کە باسیمان بۆ کردن ڤیتامین دی و omega three کە دوو دانە لە چەوریە باشەکانن چۆن وەریان گرین لە کوێ وەریان گرین بڕەکانیان چۆنە چۆن بزانین کامیان باشە. ئەمانەوێ جگە لە بابەتە جەستەییەکان باس لە کاریگەری دەروون بکەین، چونکە وەک ئەزانن ئەمانە زنجیرەیەک بەرنامەن دەربارەی کۆبوونەوەی چەوری و قەڵەوبوونی مرۆڤ و ڕێکبوونەوەی لەشی و لەشساغی. باشە ئینجا بۆم بابەتە پێویستە لەگەڵ ئەو بەڕێزانە قسە بکەین کە پسپۆڕیان هەیە لە بوارەکان. دکتۆر هێمن کە پزیشکی پسپۆڕی دەروونیە و هەڵگری بڕوانامەی دکتۆرا لە بوارەکەی خۆیان میوانمانە و بەخێر بێی دکتۆر. زۆر سپاس، سپاس بۆ میواندارەکەتان. دکتۆر گیان من ئەمەی کە لەبەر دەستمایە جەنابت ئەزانی لەبەرەوەی کە پسپۆڕەکەی من نییە ئەخوێنمەوە. بەڵێ. دەربارەی ئەوە خوێنمەوە دەربارەی مەسەلەی سترێس بەڵێ. یان فشاری دەروونی بەڵێ. لەگەڵ کۆبوونەوەی چەوری و قەڵەوبوونی مرۆڤە. بەڵێ. ئێستا خۆ هەمانە لەشیشی ڕێکە قەڵەویش نییە بەڵام بەڵێ. چەوریە خراپەکانی زۆرە چەوریە ڕاستە. باشەکانی کەمە. ئێمە بەڵێ. لە پێشترا باسمان لە هۆکارە جەستەیەکان کردووە لە بەرنامەی خواردن لە بەرنامەی وەرزشکردن تاکو کۆتاییەکەی. بەڵێ. بەڵام لە مەسەلەی بابەتە دەروونیەکەیە باس لەوە ئەکرێت کە فشار و کۆبوونەوەی چەوری کاریگەریان لەسەر یەکتری هەیە. بەڵێ. ئێستا خەڵک ئەڵێ فشارم هەیە فشارم هەیە فشارم هەیە ئێستا کەوتنە خوارێ ئام قەڵەمە لە کاتی ئەم بەرنامەیە لەوانەیە فشارە بۆ من دروست کا ڕاستە. ئەگەر زۆر گوێی بەمێ. ڕاستە. بۆم باس بکە ئێوە وەکو پزیشکانی دەروونی چۆن پێناسەی فشار ئەکەن؟ بەڵێ فشار واتە هەستێکی نائارامی کە لە ئەنجامی بارودۆخێکی ناڕێک یاخو نەخوازراو ڕووئەیا کە ئەو بارودۆخە ئەگونجێ ناوەکی بێ ئەگونجێ دەرەکی بێ. دەرەکی وەکو چی؟ وەک ئەوەی کە تۆ ئێستا وتت ئەو قەڵەمە یانی ڕەت چاوەڕێی ئەوەت نەکرد کە لە بارودۆخی کیا لە کاتی بەرنامەیەکە قەڵەمێکە کەوێتە خوارەوە یاخود ناوەکیە بۆ نە کەسێکە کە ڕووداوێکی ناخۆشی بەسەر هاتووە بۆ نە ڕووداوێکی هاتوچۆ یاخو مەسەلەن کەسێک دەستدرێژی کراوەتە سەری و ئێستا بیری ئەکەوێتەوە بەهۆی هەر هۆکارێکەوە بێ کە لە ناخەوە ناڕەحەتێکی بۆ دروستەکە یا مەسەر خوێنکارێکە فشارێکی تاقیکردنەوەی هەیە کەواتە فشارەکان واتە بارێکی ناڕەحەتی دەروون کە ئەگونجێ بەهۆی کۆمەڵێک ناڕێکی یاخو ناڕەحەتی ناوەکیەوە بێ یاخو ئەگونجێ بەهۆی هۆکارێکی دەرەکی و ژینگەییەوە بێ بەڵام ئەبێ ئەوە بزانین کە فشار بەشێکی سروشتیە ینی بەشێکە لە لە دەروونی مرۆڤ واتە هەر کەسێک کە دەروونی ساغ بوو کە عقلی ساغ بوو بێگومان لە ژیانە فشارێ بێت چونکە ژیان بەرز و نزمیە باشە ژیان بەرز و نزمیە وەکو شەپۆل وایە وەکو شەپۆل وایە وەکو شەپۆل وایە سەرەکەوی داکەوی سەرەکەوی داکەوی ئەگەر ئەم ئەم وشەی لە جەنابت وەربگرمەوە ئەم ئەم دەربڕینە لە جەنابت وەربگرمەوە بیبەوە بۆ مەسەلەی کاردانەوەی ئێمە بەرامبەر بە شتەکان با جارێکم جا شتەکان کە لە دەرەوەمان ڕۆیە ئینجا شتەکانی کە لە ناوەمان ڕۆیە شتەکان کە لە دەرەوەمان ڕۆیە بۆ نمونە کەوتنە خوارێ ئەم قەڵەمە من وەکو جوانکاریە لە بەرنامەکە بەکاری هێنم لە هەمان کاتیشا ئەتوانم وەک فشارێک بۆ سەر خۆم بەکاری بێنم ڕاست ئەمە ئەکاتە ئەوەی کە هەمان ڕووداو کە ڕوو ئەدا لە ژیانی دوو کەسی جیاوازە ئەوە کاردانەوەی ئێمەیە کە وا ئەکا ئەو شتە جوان بێ یان فشار بێ؟ بەڵێ، بێ گومان پەیوەندی بە چەند لایەنێکەوە هەیە، یەکێکیان لایەنی بونیەتی کەسەکەیە کە ئەو کەسە لە ڕووی دەروونیەوە چەند بە بەهێزە، چونکە هەندێک کەس هەیە بونیەتی بونیەتێکی بەهێزە، باوەڕی بە خۆی هەیە و بەرەنگاربوونەوە یاخۆ خۆگونج ڕووبەڕووبوونەوە یاخۆ خۆگونجاندنی لەگەڵ فشارەکان زیاترە. هەندێکیان هەیە وەکو چۆن بڵێ باوەڕبەخۆبوونی لاوازە و ڕووبەڕووبوونەوەی لەگەڵ فشارەکان لاوازترە. ئیتر لایەنی بۆماوەی دەوری هەیە، لایەنی پەروەردەی خێزان دەوری هەیە. لایەنی ژینگەیی دەوری هەیە بۆ نا ئەگەر کەسێک هەر لە مناڵیەوە دایک و باوکی یا خێزانەکەی سەر کوتیان کردبێ شکاندبێتیانەوە یا هەندێک جار بەراوردی خراپەکەن بەرام بە کەسێکی تر جۆرێک لە پەروەردەیەکیان کردووە کە ئەو کەسە کەسێکی لاوازی دەرچووە بێگومان ئەو کەسە لەگەڵ کەسێک کە پەروەردەیەکی جوان کرا و لە خێزانێکی تەندروست گەورە بووە و نەخۆشی دەروونی لە خێزانەکەیان نییە کەمتر ئەتوانێت بەرگەی فشارەکە بگرە بۆ هەمان فشار. واتە ئەمەیان فشارەکە زیاتر کاریگەری هەیە لەسەری ئەویان کەمتر و بەڵام بۆ هەردوو کەسەکە کۆمەڵێک کاردانەوە یاخود کارلێکی جەستەیی و دەروونی و کۆمەڵایەتی هەیە بۆ فشار. ئەوەی کە پێڵەن coping mechanism بە زمانی ئینگلیزی یاخود خۆ گونجانن بە زمانی کوردی بۆ خۆ گونجان لەگەڵ فشارەکانە بۆ نمونە لە بەس ئیتر ئێستا تەمەنی من و تۆ وایە کە ئیتر لە پەروەردەی ماڵ دەرچووین و ئێستا خاوەن خێزانی و لە ماڵی خۆمانە ئەژین وەکو هەزاران بینەریش کە سەیرمانەکانش وەکو ئێمە هەروان بەڵێ ڕاست لەم قۆناغەوە یان لەم خاڵەوە چی بکەین بۆ ئەوەی کە بتوانین لەگەڵ فشارەکانە کاردانەوەکەمان کاردانەوەیشی دروست بێ؟ زۆر باشە بۆ ئەوەی خۆگونجاندن بکەین ئەگەر دەرفەتم بەی کەمێک لەسەر فشار قسە بکەین وەکو لایەنە مەسەلەن کاریگەریەکانی لەسەر جەستە چییە تاوەکو بزانین چ ڕێگەیە بکەین بۆ ئەوەی ئەوە چارەسەرکەین بێگومان کاتێک کە کەسێک تووشی فشارێکە بێ بۆ نە کەسێکە ڕوا شاخەوانیەکە لە پڕ گورگێک مارێ شتێتە بەردەمی ئەم ترسە کە بۆ ئەم کەسە دروستە بێ وا ئەکا کۆمەڵێک مادە دەربدرێت لە لەشە یەکێک لاوانە لە. ڕژێنی ژێر مێشکە ڕژێنەوە. دکتۆر یەک دەقە پێش پێش ئەوەی شاخەوانی بکەین و مار و دووپشک و شت ببینین ئەڕۆین بەسەر شەقاما و ڕووداوێکی هاتوچۆ بینین لە ماڵەوە دانیشتوین سەیری فەیسبوک و ئینستاگرامەکەین و هەواڵێکی ناخۆشە بینین ئەم هەواڵە کە کاردانەوە ئەکاتەوە ئێستا خۆ تۆ بە چاو سەیری ئەکەی لە مێشکا ئەوەی کە باسەکەی فشارەکە ئەوروژێنێ ئێستا ئەمە ئەها لەبەردەستی ئێمە باشە ئەمە مێشکە من بیرمە لە ئەڵقەکانی پێشوە دکتۆر دیلمان باسی ژێرمێشکە ڕژێنی کرد ئەها ئەمە ژێرمێشکە ڕژێنەکە وازم بەقەر لە تەفاسۆلیاکە بێت دروستە بەڵێ ئەو ژێرمێشکە ڕژێنە هۆرمۆنێک دەرئەیە ئەم هۆرمۆنێتە خوارەوە بۆ ڕژێنی سەر گورچیلە پێڵەن adrenal gland باشێک ئەمە ئەسە سیەکانە سیەکان لابین هەڵێوەشێنین کەواتە ئەیکاتە خوێنەوە بەڵێ لە خوێنەوەتە خوارەوە ئەچێتەوە دڵ یا ناچێتەوە دڵ؟ یەکەم جار ئەچێ بۆ ئەچێ بۆ وا لە ڕژێنی سەر گورچیلەکانەکە باش ئەمە گورچیل ئەمە جگەر جگەرە جگەرمان لابرد ئەمەش گەدە لەگەڵ ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستورە و جەماعەتەکەی هاتن دەرەوە بەڕاست ئیشمان بەمەش ئەبێتەوە لەم ئەڵقە ئێ ئێستا ئەمە گورچیلەکانە ڕژێنی سەر گورچیلەکانە کەێتە ئێرەوە دروستە بەڵێ ئێ لێرە چی ڕوو ئەو ڕژێنی سەر گورچیلەیە سێ مادە دەرەکا یەکێکیان پێڵەن ئەدرێناڵین یەکیان پێڵەن نۆر ئەدرێناڵین یەکیان پێڵەن کۆرتیزۆڵ باشە هەموو ئەو کاریگەرە جەستەیە فیزیۆلۆجیانە لە ئەنجامی کارلێکی ئەم هۆرمۆناتانەیە لەگەڵ لەش باشە کاتێک ئەم مادانە چن ناو خوێنەوە بە خوێنەکە ئەڕۆن بۆ دڵ ئەوە دڵ بخێتە شوێنی خۆی ئەمە دڵ هەر شوێنە خۆی لێرەوە ئەیکاتەوە ناو خوێن لە خوێنەوە سەرەکەتەوە بۆ دڵ بۆ منە کە ئەچێ بۆ دڵ وا لە دڵەکە دڵ بکەوێتە پەلەپەل یاری لیانەکەی زیاتر بێ بۆ چونکە کەسێک کە تووشی فشارە بێ ئەچێتە حاڵەتێکە و پێڵێن ڕوبەڕووبوونەوە یا ڕاکردن لە فشارەکە لە کاتی ڕوبەڕووبوونەوەیە کە لەش پێویستی بە چالاکیێکی زیاترە پێویستی بە وزەی زیاترە چونکە مێشکش لەو کاتە خێرا ئیشەکە بۆی بزانێت چی بکە لەو دەر لەو بارودۆخە چۆن خۆی ڕزگارکە یا چۆن خۆی لەگەڵا بگونجێنە لەبەرئەوەی کە پێویستی بە ئۆکسجین و وزەی زیاترە، دڵ خێراتر وەکو ماتۆڕێک وایە خێراتر پەمپەیە خوێن ئەنێرێ. کە خوێن ئەنێرێ بەناو دەمارەکانە، دەمارەکان مەسەلەن گرژ ئەبێ، کەسەکە هەست بە ئارەقکردنەوە ئەکا، هەستەکا هەندێ جار مەسەلەن سوور ئەبێتەوە، ماسولکەکانی چی لێ گرژ ئەبێ. دکتۆر ئەمە هەرسێکیان ئەیکەن ئەدرینالین و ئەدرینالین و کۆرتیزۆڵیش بەڵێ دواتر ئەتوانین تۆزێک بە جیا باسیان کەین بۆ مەسا کاریگەری کۆرتیزۆڵ زیاتر چییە ئەدرینالین چییە؟ ئەدرینالین ئەوەی کە من ئەزانم ئەوەیە کە هەندێک جار کە نەخۆش دڵیشی ئەوەستێ وەکو دەرزی لێی ئێن بۆی دڵی بکەوێتەوە بۆی دڵی بکەوێتەوە کار بەڵێ یاخود ئەوانەی کە مەسەلەن ماوەیەکی زۆر فشارێکیان لەسەرە بۆ نە فشارێکی خێزانیە کەسێکە کە مێردەکەی بەردەوام عەزێتیە ئەشکێنێتەوە ڕێزی لێ ناگرێ متمانەی لەدەستداوە کە ئەم کەسە ئەم فشارە زۆرەی جاری وایە کاریگەریی لەسەر مەسەلەن هەموو لە جەستەیەکە بۆ نە ماسولکانی ئازاری هەیە ئەچێ بۆ لای دکتۆر ڕۆماتیزم ئەچێ بۆ لای دکتۆری ئێسقان هەمووی ئەڵێ تۆ هیچت نییە لە ڕووی جەستەیەوە کێشەت نییە کەچی ئەڵێم ئازارە چییە یعنی ئەوە بۆ نە بەسیترین شت کە ماسولکانە کاریگەریەکە لەسەری یا کاریگەری کە بینە خوارە بۆ بۆ سەر میزەڵان واکە زوو زوو گرژ بێ خوا بێت و کەسەکە هەست بە میزە چورکیەکە جاری چێ بۆ تەوالێت کە هەڵەسێتەوە ئەڵێ هەستەکەم هێشتا میزم پێماوە ئەچێتەوە بە توالێت یعنی زوو زوو با بڵێم میز ئەکا یا لەسەر مەسەلەن کۆڵۆن جوڵەی کۆڵۆنەکان یا خێراکە یا خاوەکاتەوە کەسەکە یا قەبزە بێ یا سکی ئەچێ بۆ نمونە ئەوانەی کە خۆتە زیان ڕێژەی کۆڵۆن لە خەڵکە نزیکی لە سادەیە و لەو لە سادەیە لەو دە کەسە کە هەیە ئەگەر بیکەی بە سەبەشەوە نەوەیان بەهۆی لایەنی دەرونیەوە پەیوەندی بە فشار و بە ناڕەحەتی و بە لێکدانەوە و بە زۆر بیرکردنەوە باش هەیە. کەواتە زۆر جار ئەوەی کە خەڵک ئەڵێ من لەشم ڕێک بۆتەوە بەس کەمەرم گەورەیە بەڵێ. بەس قەڵەوم. بۆچی چونکە ئێ. سکی باکە یا غازاتەکە جاری وا سەیری کە ئەڵێ خۆ من کەسێکی زەعیفم بەڵام سکم ئاوساوە بۆ نمونە هەستەکەم توندە گرژە ناڕەحەتە یا بۆنە کاریگەری لەسەر ماعیدە یانی وا جاری وایە فشار وا ئەکا کە برینی مەعیدە دروست ئەکا بۆ چونکە ترشەڵۆکی مەعیدە زیا ئەکا ئەسید باڵێن ترشەڵۆک acidity کە زیای ئەکا سووربوونەوە ڕوو ئەیا و ئەگەر چارەسەر نەکرێ ئەبێتە هۆی با بڵێن قورحە یاخۆ برینار بوون. کەواتە ئێستا من لە قسەکانی جەنابت ئەوە تێگەیشتم فشار هۆرمۆنەکانی ئەدرینالین نۆرەدرینالین کۆرتیزۆڵ بەرزەکاتەوە ئەمانەش ترپەی دڵ خێراکەن زۆر جار هەناسە تەنگەکەن بۆ نمونە دەم و قوڕگ وشکە بێ باشە بۆری هەوا تەسکە بێتەوە هەنێ جار کەسەکە ئەڵێ هەستەکەم یەکێ دەست خستۆتە بینم لێرەم تونگ بووە ئەمانە هەمووی بۆ واستەکە مشکلێکی هەناسەدانیە ورگیش ئاوسێنە ورگیش ئاوسێنە جگە لەوەی کە ئێوە وەکو پزیشکان پزیشکانی دەروونی لە بەپێی قۆناغەوە دەرمان ئەنووسن پێش دەرمان نووسین هەندێک تەکنیکی خۆگونجانن هەیە بۆ نمونە تەکنیکی هەناسەدان. ئەکرێ لە کاتی توڕەبوون و کرژی بەردەوامە تەکنیکی هەناسەدان مرۆڤ وا بکا خاو بێتەوە و هەم ماسولکەکانی ئازاری کەم بێتەوە هەم ورگیشی بچوک بێتەوە لە باتی بەدوای بەرنامەی خواردنا بگەڕێ بەدوای تەکنیکی هەناسەدانا بگەڕێ؟ بە دڵنیاییەوە خۆی فشار نەخۆشی نییە، فشار بەشێکی سروشتییە لە مرۆڤ و بێگومان چارەسەرەکەشی بە دەرمان نییە، چارەسەرەکەی بە ڕێگەی خۆگونجاندنە ئیلا هەتا مەگەر بگاتە ئەو حەدەی کە کاریگەریی توند هەبێ لەسەر لایەنی دەروونی وای لێ بکات تووشی خەمۆکی بێ، تووشی دڵەڕاوکێ بێ، تووشی با بڵێن تووڕەبوونێکی زۆر بێ و کاریگەری خراپی لەسەر لایەنی کار و فرمانی هەبێ. ئەگەر ئەوانە نەبێ وەک گوتمان لەبەرەوەی شتێکی سروشتی مرۆڤە ڕێگەکانی زیاتر سروشتین بۆ یەکێک لەو ڕێگانە باشترین کات شت ئەوەیە کە ئەو کەسە هەوڵ با یەکەم کاتە بە خۆت هەبێ تۆ بۆ نە کەسێکی چالاکی ئیشەکەی کارەکەی فرمانەکەی مەسەلەن یارمەتی خەڵکەکەی بەڵام ئەوە لە خەیاڵ بێ ئەگەر سەحەت و دەروونی خۆت ساغ نەبێ و ئارام نەبێ ناتوانێت یارمەتی خەڵکیش بێ بۆیە لانی کەم ئەبێ ڕۆژانە نیو سەعاتێک کاتێ هەبێ بۆ خۆت بۆ ئیسراحەتی خۆ دووهەمیان وەرزشکردن هەموو توێژینەوەکان ئەویان سەلماندووە کە وەرزش شەنێ کاریگەری باشی لەسەر دەروون و جەستەی مرۆڤ هەیە وەرزش کردن مادی هۆرمۆن هۆرمۆنی ئیندۆرفین لە مێشک زیاکە کە هەستێکی دڵخۆشیە بە مرۆڤ هەستی باوەڕ بەخۆبوون زیاکە لەش ڕێکەکاتەوە و ئەمە کاریگەریی باشە یەکێکە لە ڕێگەکان ئەوەیە کە ئێمە هەوڵ بین هەستی لێبوردەیی و لێخۆشبوونمان هەبێت چونکە هەندێک جار فشار لە چیەوە دروستە بێت لە ڕق و لە بغز و لە ناڕەحەتی و لە لێکتێنەگەشتن بەرامبەر چواردەورەکە کاتێک کە تۆ پەیوەندیەکی بەهێزی هەبوو کاتێک کە توانای تێگەیاندنی بەرامبەرێ هەبوو کە هەوڵت دا گرفتەکان حەل کەی لەبەرئەوەی کە لە مێشکی خۆو بیهێنیت و بیبەی ئەو کاتە ئاسانتر لە کۆڵت دەبێتەوە و ئەمەش ڕێگەیەکی باشە ئەگەر دەرفەت هەبێ هەندێ ڕێگەی کەش باسەکەم بۆ ئەوەی کە ئەزانی مەبەستم چییە ئەو ڕێگایان تر ئەگەر لەگەڵ تەکنیکی هەناسەدانە هاوڕای لەگەڵما کە ئەکرێ یارمەتی مرۆڤە بۆی تەماشای تەکنیکی هەناسەدان بکەین و ئینجا بگەڕێنەوە بەردەوام بینەوە. هاوڕای لەوەی کە تەکنیکە. هاوڕام، یەکێک لە ڕێگەکانی خۆگونجاندن تەکنیکی هەناسەدانە، وەرزشی خۆخاوکردنەوەیە و کاریگەریی زۆر باشی هەیە ئەگەر کەسێک بزانێت کە چۆن ئەیکا و بەردەوام بێت لەسەری، واتە بە یەک جار کەسەکە بیکا کاریگەریی زۆر کورتخایەنی هەیە، بەڵام کاتێک ئەیکا بەرنامەی ژیانی و بەردەوام بێت لەسەری زۆر زۆر ئارامکەرەوەیە. باشە جەنابی دکتۆر ئاماژەی بەوەدا کە مەسەلەی کاتدان بە خۆت، وەرزشکردن، و هەروەها تەکنیکەکانی خاوبوونەوە و لێبوردەیی. کۆمەڵێک خاڵی تری ماوە باسی ئەکەین، بەڵام هێشتا پرسیاری ئەوەم هەیە بۆچی کە ئێمە بێتاقەت و تووڕە بین لەباتیەوەی حەزمان لە بڕۆکلی و کاهو و تەماتە و خەیار بێ حەزمان لە پاقلاوە و لوقمەقازی و برمە و چۆکلتە؟ ئەمە پرسیارێکە ئەمەوێ پرسیارە لە جەنابی دکتۆر بکەم بەڵام هەر لە ئەرشیفی دەوڵەمەندی چارەیە مەحموو شێرزاد کە ڕاهێنەری یۆگایە باسی لە تەکنیکەکانی خاوبوون و هەناسەدان کردووە حەوت خولەکێک سەیری ئەوەکەین و ئەگەڕێینەوە خزمەتتان بۆی کە باس لەوە بکەین کە چیتر ماوە بۆی کە بتوانین لەگەڵ فشارە خۆمان بگونجێنین و و بەڕاستی جێگەی پرسیاریشە ئەوە فشارەکە قەڵەوی دروستەکە یاوە قەڵەویەکە فشار دروستەکە و بۆچی ئەوەی کە من خوێندوومەتەوە ئالێرایە ئاڵێ بەرزبوونەوەی هۆرمۆنەکانی فشار ئەبێتە هۆی بەرزبوونەوە کۆبوونەوەی چەوری لە لەشی مرۆڤ بە تایبەتیش ناوچەی ورگە لەگەڵمان. ئەگەر تۆ لە ڕێگای مەسەلەن بۆ نمونە بوارێکی وەکو یۆگاوە کار لەسەر ئارامکردنەوەی زێهنت بکەی کار لەسەر کۆنتترۆلکردن و هاوسەنکردنەوەی شەپۆلەکانی زێهنت بکەی ئەمە وا دەکا کە لە نێوان زهنت و لە نێوان جەستەتدا هەماهەنگی و هاوسەنگی هەبێ لەو حاڵەتەدا ئەگەر تۆ تووشی بارودۆخێکی نالەباری جەستەیی بیتەوە لەشت ئامادەیە بۆ ئەوەی کە ئەو بارودۆخە تێپەڕێنێ ینی ئەم پرۆسەی تێپەڕاندنی بارودۆخە زۆر ئانیە زۆر خێرا ڕوودەدا ئێمە ناتوانین محاسبەی بکەین بڵێن چەندە بەڵام زۆر بە خێرای ڕوودا تۆ کە مێشکت ئارام بوو سترێست نەبوو قەلەق نەبووی زۆر بە ئاسانی دەتوان جەستەت ئامادەیە بتوانێت ئەم بارودۆخە نالەبارانە تێپەڕێنەوە تۆ تووشی ئینزلاق قۆ نەبی کەواتە یەکێک لە ڕیشەکانی لەش ساخی یا با بڵێم یەکێک لە ڕیشە سەرەکیەکانی لەش ساخی مێشکێکی ساخەوە مێشکێکی ئارامە مێشکێکی بێ سترێسە مێشکێک کە بتوانێت شەپۆلەکانی هاوسەنگ بن ینی وە مێشک سێ مێشک شەپۆلەکانن بەرحاڵ تۆگە بتانی شەپۆلەکان هاوسەنگ بکەیتەوە ئارامیان بکەیتەوە هەریەکەی لە شوێنی خۆی دابنیتەوە کاریگەریی زۆر باشی لەسەر جەستە دەبێ واتە جەستە هێز ئارامی سڵامەتی لە بەشی زۆری لە مێشک وەردەگرێ و یۆگا بەشی زۆری ئەمە دەتوانێت لە پەنا شێوازەکانی تر بۆ دابین بکە لە یۆگادا ئێمە تەبرینی جیاجیامان هەیە بۆ مسۆگەرکردنی سڵامەتی جەستەی و سڵامەتی زێهنی. بەشێک لە ڕاهێنانەکان جەستەیین کەوتونەتە بەشی هاتایۆگاوە و بەشێکیان زێهنی و ڕۆحین کەوتونەتە بەشی ڕاجایۆگاوە. هەندێک تکنیکی زۆر ئاسان هەن بۆی کە ئازیزان بتوانن ئاسان لە ماڵەوە ئیسیفادەی لێ بکەن کە دەتوانن ئەو شتانی پاسم کرد ئەوانە تەجروبە بکەن و مسۆگەری بکەن یەکێکیان لەوانە تکنیکی هەناسەیە هەناسە هەموو کەس هەناسە هەڵدەمژێەوە تکنیکێکی زۆر بەردەستە شێوازێکی زۆر لە بەردەستە تۆ لە هەر بارودۆخێکی جەستەیی دابی هەتاگەن نەتوانی جەستەت بزوڵێنی هیچ ئەندامی جەستەت بزوڵێنی لانی کەم دەتوانی هەناسە هەڵمژی یەکێکیان هەناسەیە هەناسە ڕیشەیە ڕیشەی شەپۆلەکانی مێشک هەناسەیە باشە یەکەم شت کە زۆر زۆر گرینگە ئازیزان دەبێت بیزانن ئەوەیە کە هەناسەی دروست بەسکە واتە دەگاتە سک، سک بەرز دەکاتەوە، کاتێ هەناسە هەڵدەمژی دەبێ سکت بەرز کاتەوە وەکو سکی منداڵ، چۆن منداڵ خۆی کە هەناسە هەڵدەمژێ سکی بەرز و نزم بەرز دەبێتەوە و نزم دەبێتەوە. هەناسەی دروست دەوەیە کە بە لووت بێ، هەناسە هەڵمژین بە لووت بێ، ئارام بێ، درێژ و قوڵ بێ، واتە سیەکان پڕکا و دواتر سک بەرز کاتەوە و لەوێشەوە بێتەوە سەرەوە دەتوانی هەم بەلوتت بیدەیتە دەرەوە لە هەندێک حاڵەتی ئەوشە ئاسایشە گە بە دەمیشت هەناسە بدەیتە دەرەوە بەڵام ئاسایی نیە بەدەم هەناسە هەڵمژی تەنیا دەبێت بە لوت هەناسە هەڵمژی بەم شێوە یەکەم شت هەناسەی سروشتی هەناسەی تەبیعی بەم شێوەیە کە قوڵ بێ درێژ بێ و سیەکان پڕکا و بکاتە سک سک بەرزکاتەوە. کاتێ تۆ هەناسەت تەبیعی دەکەیتەوە سەدا پ سەدا شەستی ڕێگاکەت بڕیوە یانی هەناسەی تەبیعی دەبێتە هۆی ئەوە کە تۆ ئۆکسیژن بۆ هەموو خانەکانی لەشت دابین بکەی و هەموو خانەکانی لەشت ببوژێنەوە و کارکردی خۆیان بە دروستی ئەنجام بدەن و تۆ بەم شێوەیە بەشی زۆری حاڵەتە ناتەبی جەستەی و زێهنەکان تێدەپەڕێنی دواتر ئەگە بتەوێ هەناسە وەکو تکنیک بەکاربێنی وەکو شێوازێک بەکاربێنی تکنیکی زۆر ئاسان هەن ئێستێ ئێمە لە یۆگادا بەشێکمان هەیە بە ناوی پرانا یاما ینی تکنیکەکانی کۆنتترۆلکردنی پرانا یا هەناسە باشە وزای حیات باشە بەڵام لەنا ئەوانەدا ئێستا بەس باسی یەک دانیان دەکەم کە زۆر زۆر گرینگە ئەویش تکنیکی هەناسەی دڕکە پەتکە باشە مەسەلا چۆنە ئەمە ئێمە هەمومان تا ئەندازەیەک دەزانین ئاناتۆمی ئینسان چۆنە و چ ئەندامێکمان کەوتۆتە چۆمانەوە مەسەن بۆ نمونە درکەپەت کە ئیترەوە متەخصصنی تایبەتی و بارۆخوا قسەی زیاتر لەسەر دەکەن درکەپەتک کە لەم کونەی پشتە سەرەوە کە بە مێشکەوە وەصلە بە بڕبڕی پشتا دێتە خوارەوە تا نزیک کۆتایی کلێنسکە ئیدامەی هەیە باشە و هەموو هەموو ئەوەیەکی ئێمە لە ڕێگای دڕکەپەتکەوە ئەنجام دەریان ئێمە هەموو هەستێکی لە لەشمان کە مێشکمان هەستی پێدەکاوە لەوێوە بەرحاڵ وەک و جادەیەکی دوو تەرەفە داتاکان دێن و دەچن هەستەکان و حاڵتەکان دێت و دەچن هەموو لە ڕێگای درکەپەتکەوە ئەنجام دەدرێت تۆ دەتوانی بۆ نمونە دابنیشی لە شوێنێکی ئارام خۆت هەیە من کەیتەوە چاوەکانت دابخەی بەم شێوەیە فقراتت ڕێک بێ پشتت ڕێک بێ دەبێت بە پشتێکی ڕێکەوە دابنیشی بە ئارامی بە ئارامی بە هەردوو کنە لوتت چاوەدێری هەناسەت دەکەی زۆر زۆر ئاسانە هەر ئێستێک کە مەسەلەن بۆ نمونە جۆر لەو قسانەیە لەگەڵەوەدا کە سەیری بەرنمەکەی دکتۆر هەڵگوردی عزیز دەکەی دەتوانی ئەم ڕاهێنانەش بکەی و باشتریش پەیامی بەرنمەکە دەتوانی وەربگری ئەویش ئەوەیە کە خۆت هێمنکەوە دەستێک لەسەر قەنەفەکە لار دانیشت و یا خوار دانیشتی خۆت ڕێککەوە باشە زۆر زۆر گرنگە هەمیشە ئاگاداری فقراتت بی هەرگیز خواری نەکەیتەوە بەو لاولادا ئاگاداری دانیشت و ڕێگا ڕۆشنت بی باش فقراتت ڕێککەوە زۆر بە هێمنی هەناسە هەڵمژە بە بڕبڕای پشتتدا بە دڕکە پەتکتدا بی بە خوارەوە وێنای بکە سەرەتاکان ئەم کارە دەبێت بە وێناکردن بە تەسەورکردن بیکەی دواتر خۆی ڕوو دەدا بە عملی باش هەناسە هەڵمژە بە هەردوو کنە لوتت بە ئارامی بە دڕکە پەتکتدا بی بە خوارەوە دڕکە پەتکت وێنا بکە یەکسەر هەست بە خاوبوونەوەیەک دەکەی لە دڕکە پەتکتدا هەست بە شەپۆلەکان دەکەیت باشە لە بە شەپۆلەکانی وزەکە دەکەی لە دڕکە پەتکتدا کاتێک تۆ ئەم سیستمی دەمارە یا با بڵم دڕکە پەتک ئەهوەند دەکەیتەوە و خاوێنی دەکەیتەوە بەشی زۆری کێشە زێهنەکان و کێشە جەستەیەکان و کێشە نەفسەکان لە خۆت دوور دەکەیتەوە و ئەوە دەبێت بە هۆی مۆزوعێکی زۆر سەرنجڕاکێشتر ئەویش ئەوەیە کە ئورەت ڕێک دەکاتەوە یعنی تۆ کاتێ دڕکەپەتکت خاوێن کەیتەوە ئورەت ڕێک دەبێتەوە ئەم هالەی کە یەک میترونی و بە دەوری ئینسانەوەی و ئێمە دەپارێزێ لە شتی negative باشە و هۆکاری ئەوەی کە مەسەرەن بۆنمونە خەڵک بە ئاسانی تووشی نەخۆشی جەستەیی تووشی نەخۆشی نەفسی و تووشی نەخۆشیە زێهنیەکان دەبن تێکچوونی ئەم ئورەیەیە بە ئاسانی لەوێوە شتەکان دێن داخڵی تۆ دەبن ئەوە بۆ بۆ ئەوەیە تۆ بپارێزن ئێستا تۆ سێ ئینسان بەراورد بکە دەگەڵ حیوانات حیوانات ئەوانەی کە لە ژینگەیەکی تەواو سروشتیدا دەژین ئورەکان مەزبوتە هیچ شتێک کاریان تێ ناکا وەک ئێمە نەخۆش نابن سەرێش نابن هیچ شتێک نابن بەڵام ئینسانەکان لە بەرەوەی کە ئوران تێک دەچێت بە ئاسانی هەموو شتێک کاریان تێدەکا قەڵەو و نامۆزون دەبێت لەشیان اینجا نەخۆش دەبن اینجا زێهنیان پڕ دەبێت لە سترێس و قەرەباڵخی اینجا وە بارودۆخی نەفسیان دەشڵەژێ. پێش بەرنامەکە لەگەڵ جەنابی دکتۆرا زۆر بە ڕوونی باسمان لە هۆکارە کارئەندامزانییەکانی دروستبوونی فشار کرد چۆن لە ژێر مێشکە ڕژێنەوە جەنابی دکتۆر ئاماژەی پێدا بەرەو گورچیلە لە گورچیلەوە بەرەو دڵ لەوێ بەرەو تەواوی جەستە جەنابی دکتۆر ئاماژەت بۆ فەرموو کە فشار زۆر جار وا لە مرۆڤەکە کە ماسولکەکانیشی بێشێ و کەسانی کە ئازاری بەردەوامی جەستان هەیە دکتۆری ڕۆماتیزمەکان، دکتۆری هەناوییەکان، دکتۆری مێشک و دەمارەکان، هەر سەرچاوەی ئازارەکان بۆ نادۆزرێتەوە، ئازارشکێن بەکارن هەر بۆیان نادۆزرێتەوە، لە کاتێکا کە سەرچاوەی خودی ئازارەکە فشارە دەروونییەکەیە. ئاماژەت بەوەدا کات خۆ تەرخانکردن، کات بۆ خۆت تەرخانکردن، وەرزشکردن، لێبوردەیی، تەکنیکی هێناسەدان باشن بۆی کە مرۆڤ بتوانێت کۆنترۆڵی فشارەکانی بکا و لەگەڵی بژی. چیترمان هەیە؟ یەکێکە لە ڕێگەکان گرنگیدان بە پەیوەندی کۆمەڵایەتی، چونکە هەموو کەسێک کە تێکەڵاوی زیاتری هەبێ کاتی کەمتر هەیە کاتی بەتاڵ بۆی کە فکر کاتەوە چونکە ئینسان زیاتر لە کاتی بەتاڵیە بیرکردنەوەی زۆرترە بێ و بە دوای شتەکان ناڕوا فکرەکان کاریگەری بە لەسەری بەڵام تا سەرقاڵ بێ کاریگەرەکە کەمترە ئەمە یەک دووەمیشان هەندێک جار مەسەلەن کە تۆ چیتە ناو خەڵکە و تێکەڵاوە بی لەگەڵ هاوڕێ و لەگەڵ خزمان ئەوان بەشێک لەو ناڕەحەتی و لەو فشاری کە تۆ هاتە وەری ئەگرن بۆ خۆیان و وات لێکەن بە ڕێگەیەک بێ بە بە قسەکردن بێ، بە پێکەنینێک بێ، بە یارمەتیدانێک بێ، وا ئەکەن کە ئەو فشارە لەسەر تۆ کەم ئەکەنەوە. یەکێکەش لە ڕێگان ڕێکانی باوڵێن ڕێگای خوێندنەوەیە، چونکە هەموو مرۆڤێک کە زیاتر ئەخوێنێتەوە مێشکی زیاتر کامڵ ئەبێ و وای لێیە کە ئەو گرفت و ناڕەحەتی و شتانەی کە لە ژیانایە لە بەرچاوی بچووکە بێتەوە یاخود بە قەبارەی خۆی ئەبینێ. چونکە هەندێک جار و زۆر جار با بڵێین کە مرۆڤ لە ناو بارودۆخێکایە هەندێک جار کێچێکی لێبێ بە گایە یانی شتەکە خۆی بچووکە بەس لای ئەو زۆر گەورەیە و ناڕەحەتە بەڵام کە وەک ئەوە نییە کەسێکە لە دەرەوە تەماشایەکە قەبارەی ڕاستەوخۆ قەبارەی ئەو فشارە ئەبینێ و یارمەتی پێشکەشی ئەو کەسایە یەکێکە لە ڕێگەکان بەڕاستی خەو و خواردنی ڕێکە چونکە هەندێک جار ئینسان کە تووشی فشاری دەرونیە بێ خەوی ناڕێکە بێ خواردنی ناڕێکە بێ و ئەمانش ناڕا با بڵین بە شێوازێک مەسەن بە چەند خەتوەیە کاریگەری لەسەر دەرونی مرۆڤ دروستەکاتەوە بۆنە کە تۆ هەیە ئاڵێ وەڵام من بەهۆی بیرکردنەوە فشار و ئەوانە سەعات پێنجی بەیانیە خەوم یەکی نیوەڕۆ هەڵەسم لە خەو ئێ ئەمەش خۆی بەخۆی خۆتەزانی خەوی ڕۆژ جێگەی شەو ناگرێتەوە کەسەکە مێشکی ماندووە بێ ناڕەحەتە بێ هەڵەسێز بە شەکەتی ئەکا کەواتە ناڕێکی لە سوڕی خەویشە یاخود ناڕێکی لە خواردنە بۆ ناوانی کە فشاریان زۆرە هەندێک جار پەنابەنە بەر خواردنی با بڵێین ناتەندروست باش پێش مەسەلەی خواردنی ناتەندروستەکە تا ئێرە تقریبا وابزانم هەموو خاڵەکان شتە گرنگەکەمان باس کرد لەبارەی خۆ گونجاندن. پێش ئەوەی کە باسی ئەوە بکەین بۆچی لە کاتی فشارە حەزمان لە پاقلاوە و لوقمە قازی و چۆکلێتە لە باتی حەزمان لە برۆکلی و کاهو و تەماتە و خەیار بێ هەر بەڕاست مەسەلەی فشار چەوری خراپ لە خوێنا زیاکە؟ بەڵێ ئەگەر بینە سەر کاریگەری فشار لەسەر لایەنی چەوری و لەسەر لایەنی خواردن و ئەوانە بێگومان لە کەسێک کە تووشی فشارە بێ پێویستی بە وزەیەکی زیاترە پێویستی بە ئۆکسجینی زیاترە پێویستی بە شەکری زیاترە بۆ هەتاوەکو لەبەرەوەی لە کاتی فشارە زیندە کارلێکەکانی لەش زیاتر ئەبێ پێی دڵ زیایی کردووە بەڵێ بەڵێ کەوانە زیایی کرد پێویستم بە وزە بۆ یەکێک لە کاریگەریەکان ئەو کۆرتیزۆل سەر و ڕژێنی سەر گورچیلەوە دەرەدرێ وا ئەکا لە ناو جگەرە پرۆسەیەکا پێڵەن glycogenesis واتە شەکری ناو جگەرەکە بەڵێ لە شەکرێکی خەزنکراوە وردێکا بۆ گلوکۆز و ئەینێرە بۆ ناو خوێن و بۆیە ئەوانەی کە جاری وایە شەکریان هەیە شەکرەکان کۆنترۆڵ نابێت دەرمانیان بۆ ئەگۆڕی تەماشاکی فشاریان هەیە چونکە گلوکۆزی ناو خوێنەکان زیابێ دکتۆر یەک پرسیار ئەو ئەو جگەرە مادام شەکری خەزنکراو بەکارەهێنێ ئەبێ ئێمە وا تێبگەین کە خودی فشار ئەبێتە هۆی لاوازبوونی مرۆڤ. بەڵێ. نەک ببێتە هۆی قەڵەو بوون و خراپ کۆبوونەوەی چەوری خراپ. بەڵێ. بەس بۆ ئەبێتە هۆی قەڵەو بوون و دروست بوونی چەوری خراپ؟ لەبەرئەوەی فشار ئەو سیستەمە ڕێکەی لەش کە هەیەتی ئەو کارلێکانەی کە ناو لەشا هەیە تێکی ئەیا. بۆ یەکێک لەوانە کە باسی چەوری کرد بەڵێ چەوری لە خوێن زیاکە لە هەندێک شوێنە مەسەلەن لە ورگ چەند جۆرێک با بڵێن قەڵەوی مانەوە پزیشکە پسپۆڕە هەنە بەڕێزەکان ئەوان شارەزان لەو بوارە بەڵام بۆنە قەڵەویمان هەیە قەڵەوی ورگە قەڵەویمان هەیە مەسەلەن هی سمت و قاچە یەکێک ئەو قەڵەوی کە بۆی فشارە دروستەبێ قەڵەوی ورگە ئەبینی کەسەکە خۆی زعیفە بەڵام ورگی گەورەیە جگە لە مەسلەی ئەوەی کە غازاتەکە و بای تێچێ و ئەوانە یەکێک ئەوەیە چەورەکە لە یا کۆ بێتەوە بۆ نە توێژینەوەیان کرد بەتاتی ناوی توێژەرەکەم ناوی سارایە بەڵام بەتاتی بیرم نییە اختصاصوینەکەی لەسەر زیاتر لە 2500 کەس لە لەندەن ماوەی چوار ساڵ خەریکی ئەم کارە بوو چوو چی کرد پێوانەی کۆرتیزۆڵ لە ناو قژە تاوان لە ناو قژە توانی مەسەن چەند شتێک پێوانە بکە یەکێ لەوانە کۆرتیزۆڵ ئەتوانی مادی هۆشبەری تیا بدۆزیەوە چەندین شت ئەتوانێ پێوانی کرد مادەی کۆرتیزۆڵی ئەمانە و بەراوردی کرد لەگەڵ ئەو فشاری کە هەیانە دەرکەوت ئەوانی کە فشاریان زیاترە ڕێژەی پێوەری کەمەریان زیاترە کەواتە ئەوانەی کە فشاریان زیاترە و ورگیان گەورەترە ورگیان گەورەترە بەڵێ یەکێکە لە کاریگەرەکانی ئەوەیە کە وەک گوتمان فشار وا ئەکا کە پێویستی بە وزەیەکی زیاترە بۆیە ئەو کەسانە زیاتر پەنا بەنە بەر خواردنی زۆر با بڵێن چەور و شیرینی و ئەمانە خواردنە تەندروستەکان کەوەش بۆ خۆی بێگومان کاریگەری خراپەکە لەسەر جەستەی مرۆڤ و دواتریش کە تووشی ئەو ڕووداوە بێ مەسەلەن تووشی قەڵەوێکە بێ یا تووشی ناڕێکیەکانی جسمی ئەبێ ئەویش خۆی بۆ خۆی کاریگەری خراپیە لەسەر لایەنی دەرونی واتە وەکو cycle ێک وەکو بازنەیەک وایە بازنەیەک هەم فشار قەڵەوی دروستەکە هەم قەڵەوی فشار دروستەکە دوو ئاراستەیە دوو ئاراستەیە باش وەکو خاڵی کۆتایی دوا پەیام لەسەر مەسەلەی فشار و قەڵەوبوون و چەوری خراپ ئەتەوێت چیمان پێ بڵێیت بۆی لە دوای ئێرە بچمە لای کەسێک کە شارەزایی هەیە لە بواری یۆگا و خاوبوونەوە و خواردنەکان کە لەسەر ئایۆرڤێدا بە خەڵک وتراوە. بەڵێ ئەمەوێ ئەوە بڵێم کە فشار بارێکی سروشتی و دەروونی مرۆڤە هەموو کەسێک هەیەتی بەڵام بە دڵنیایەوە ڕێگەکانی خۆگونجاندن هەیە ئێمە کارلێکەکانی جسممان بەدەست خۆمان نیە کاتێک کە تووشی فشارێکە بین جەستە خۆی کۆمەڵە کارلێکەکە ئەوانە بەدەست خۆمان نیە بەڵام بەدەست خۆمانە کە بتوانین ڕێگری لە ناڕێکیەکانی ئەوە بکەین کە لە ئەنجامی فشارەوە ڕوویا وەکو لەشێکی ناتەندروست وەکو دەروونێکی ناساغ ئەویش بە گرنگیدان بە ڕێکانی خۆگونجاندن وەکو باسمان کرد. دەست خۆش سوپاس دکتۆر. سوپاس بۆ ئێوەش. لەگەڵتان بەردەوام ئەبین ئەچین بۆ لای خاتوو سۆزان کە ڕاهێنەری یۆگا و شارەزای بواری ئایۆرڤێدایە ئایۆرڤێدا یەکێکە لەو زانستانەی کە وا پێشبینی ئەکرێت کە زیاتر لە 5000 ساڵی تەمەن بێت لەبەروی کە فشاریش لە ئەزەلەوە لەگەڵ مرۆڤایەتی هەیە ئەمێ جگە لە زانستی پزیشکی مۆدێرن لە زانستی پزیشکی کۆنیشا قسە لەسەر ئەم بابەتە بکەین لەگەڵمان بن. بە درێژای ئەڵلقەکانی ڕابردوو ئەم ئەڵلقەیە و ئەڵلقەکانی داهاتووشەمانەوێ باس لەوە بکەین کە ئێمە چۆن بتوانین باشتر بژین بە لەشی ساغ و دەروونی ساغەوە چونکە وەک لە پێشتریش بینیتان پەیوەندیەکی زۆر هەیە لە نێوانی فشاری دەروونی و و هەروەها لە نێوانی لەش ساغی مرۆڤە بەڵام بە دوای ڕێگەی جیاوازی شاگەڕین بۆ هێورکردنەوەی فشارەکانمان یەکێک لە ڕێگاکان وەک پێشتر پێم وتن و یەکێک لە کۆنترین زانستەکان من باس لە مەسەلەی زانستەکەین نەک لەوەی کە من چیم پێ باشە و چیم پێ خراپە نا باسی مەسەلەی زانستەکەین بریتە لە زانستی ئایۆرڤێدا کەوا چاوەڕوانەکرێت نزیکەی 5هزار ساڵ زیاتر تەمەنی بێت بۆ مەبەستە سۆزان عوسمان کە ڕاهێنەری یۆگا و شارەزای بواری ئایۆرڤێدایە میوانمانە و لەگەڵ هەردوو بابەتەکە قسە ئەکەین. پاش سوپاس. بەخێربێن سەرچاوە. ئێمە لە زانستی پزیشکی مۆدێرنا کە سەیری مرۆڤەکەین ئەوەیە کە لەبەر دەستی جەنابتە هەر بە مەبەستیش لە لای دەسە ڕاستی ئێوە دامناوە. بەڵێ. ئەوەشی کە باس کرا لە سەرەتاوە بەتایبەتی ئەو ڕژێنانەی کە کار لەسەر ڕێکخستنی جەستەی مرۆڤەکەن بە شێوەیەکی گشتی لە لە سێ ڕژێنا خۆی بێت یەکیان پێڵەن ژێر مێشکە ڕژێن یەکیان پێڵەن ڕژێنەک ڕژێنی پەریزات یاخود thyroid بە زمانی ئینگلیزی و دوایش پێیان دەوترێت ڕژێنەکانی سەر گورچیلە. ئێوە لە زانستی ئایۆرڤێدا و لە یۆگا چۆن ئەڕوانن لە مرۆڤ؟ ڕاستی لە زانستی یۆگا ئایۆرڤێدایە ئەوەی لە مەجالی یۆگایە زیاتر پەرەی بە خودناسی و یاخود ڕێگەی خۆناسی گرتۆتە بەر کاتێک کە پاش ماوەیەک بەردەوام بێت لەسەر ڕاهێنانەکان ڕوئیە و بینینی ئەم ئەگۆڕێ بەرامبەر بە مرۆڤەکان بەرامبەر بە هەموو ژیان. بە تایبەت کاتێک کە مرۆڤێک ئەبینێ خودی باڵا ئەبینێت یا یاخود با بڵێین ئاگایی باڵا یاخود سەرچاوەی مرۆڤەکە زیاتر لە پێش چاوە گرێ وەک لە شکڵ وەک لە پۆست وەک لە هەر بیر و ئایدیایە کە هەیەتی بەڵام لە زانستی ئایورڤێدا شتەکە تۆزێک جیاوازترە لێرەیە بۆ نمونە کاتێک کە کەسێک ئەبینێ کێشەیەکی هەیە بۆ نمونە مەگەر باز لە ناهاوسەنگیەک بکەین یاخود ئەگەر ناهاوسەنگیش نەبێت تەنانەت کەسێک کە ئەبینین باشە لە سێ ڕووکارەوە سەیری ئەکات. مامۆستا بۆی کە زۆر ئاسان پرسیارەکەم دووبارە ئاکامەوە ئێمە ئاڵێن خەڵک بۆ قەڵەوە بێ و چەوری لە لەشیا زۆرە بێ لەبەرەوەی کە کارکردنی ئەو هۆرمۆنانەی تێگەچێت جگە لە مەسەلەی زۆر خواردنی و کەم جوڵەیی ئەگەر کەسێک هەموو ئەوانەی ڕێک بێ بەڵام کاری هۆرمۆنەکان و ڕژێنەکانی تێکچێ ئەمانەی تێگەچێ ئێوە لە زانستی ئایورڤێدا یۆگای ئەڵێن چی ئەڵێن هەر بۆیە ئیشکردنی ئەو ڕژێنانەوەیە کە ئەو کەسە قەڵەوە بێت و چەوری لە لەشیا کۆبێتەوە یاخود هۆکاری تری هەیە؟ ئایۆرڤێدا ڕاستێکەی تۆزێ قوڵتر ئەڕوانێت لەم مەسەلەیە، کاتێک کە ناهاوسەنگییەک دروست دەبێت ئیتر بە هەر شێوازێک نەخۆشەکە دەربکەوێت قەڵەوی بێ یاخود هەر حاڵەتێکی دەروونی بێ یان جەسەدی بێت ئەتگەڕێنێتەوە بۆ سەرچاوەی دروستبوونی تۆ کە پێنج توخمەکەیە، ڕەگەزی بۆشایی، ڕەگەزی هەوا، ڕەگەزی ئاگر، ڕەگەزی ئاو، ڕەگەزی خاک. ئەم پێنج توخمە چۆن ئیشەکە لە ناو ئێمەیە؟ بۆ نموونە ئەگەر ئێمە سەیری طوبی ڕۆژئاوایی بکەین. مامۆستا ئێستا ئەو پێنج توخمەی کە باسی ئەکەی ئامانە کە لە پشتەوەیە ئەوانە شتی ترن؟ ئەمانە چاکراکان ئەمە مۆڵگەی وزەن. باش کەواتە با واز لەوانە بێنین. باش. دووبارە یەکەمەوە ئێوە لە لەسەر پێنج پێنج ئاست ئیشەکەن تەواو یا پێنج پێکهێن ئیشەکەن؟ پێنج ڕەگەزەکە. پێنج ڕەگەزەکە بریتیە لە بۆشایی. بۆشایی، ڕەگەزی هەوا، ڕەگەزی ئاگر. ئاگر، ئاو، خاک. ڕەگەزی ئاو، ڕەگەزی خاک. باش. کە ئەمە ئەو پێنج توخمەن کە هەموو بوون نەک هەر ئێمە بە تەنها هەموو بوون لێی پێکهاتووە. بۆ نموونە ئێمە فەزایەک هەیە تیامانە بیری تیا ئەکەینەوە. ئەو فەزایەش کە بوونی هەیە و لە ناو خانە بە خانەی ئێمە ئەم فەزایە ئیشی خۆی ئەکات ئەگەر بێیتە سەر لایەنە طبیە ڕۆژئاوایەکە زۆر وردەکاری کیمیایی و ئێستا quantum physics یش ئەوەی سەلماندووە کە هەموو تاکە خانێک لە لەشی ئێمە بیری هەیە memory خۆی هەیە و و کارەکات و فەزاکی خۆی پێویستە. ڕاستە فەرمووی و ڕەگەزی هەوامان هەیە ڕەگەزی هەوا ئەوەیە کە ئێمە بەردەوام لە بەردەوام لە ڕەبتاین لەگەڵ دەرەوەی خۆمان لەگەڵ سروشتا سیەکانمان پێویستی بە هەوایە ئەم هەوایە دابژەبێ بەسەر خانەکانمانە بەسەر تەواوی پێکهاتەی لەشمانە ئەو هەوایە بەردەوام ئێمە لە پەیوەندیان واتە ئێمە کاتێکە سەیری خۆمانەکەین تەنها خۆمان نابینین دەرەوەی خۆشمان ئەو ڕەبتە چی ئێمە هەمانە لەگەڵ دەرەوەی خۆمانە لەگەڵ سروشتا بۆیە کاتێکە گوێبیستی ئەم شەیە زۆرە بی بۆ نموناڵێ سروشتی بەرەوە لە ناو یۆگای ئەم شەو پێوترێت سروشتی بوونەوە تەنها وشەیەک نییە بەڵکو ڕوانینێکە ئێمە لەسەر خۆمان و دەرەوەی خۆمانێکین بینە سەر ڕەگەزی ئاگر. باش پێش ئەوەی بێینە سەر ڕەگەزی ئاگر لە مەسەلەی هەوایە دکتۆرە من زۆر بە ڕوونی وتی لە زانستی پزیشکیا هەیە کە ئەڵێت هەناسەدان و تەمرینی تەکنیکی هەناسەدان ئەوە ئەکرێت مرۆڤ ئاسوودە بکات و هەروەها مەحموود شێرزادیش باسی کرد کە تەکنیک و تەمرین هەناسەدان چۆن چۆنیە ئه ئینجا ڕەگەزی ئاگر. دواتر باس یەکەم کە جا لە سێ ڕووکارەوە ئێمە چۆن بتوانین نەخۆشەکان بناسین و چ توخمێکێتی تێکچووەوە ئەکات ئێمە ئاسانتر بتوانین یارمەتی ئەو کەسە بین. بینە سەر ڕەگەزی ئاگەر ڕەگەزی ئاگەر ئەو گەرمیەی کە خۆت دەزانی ئێمە لە ڕێی خۆرەوە گەرمیەکی زۆر وەرەگرین ئەم زەویە پێویستی بەو گەرمیەیە لەشی ئێمەش بە هەمان شێوە ئەم گەرمیە کە هەیە لە لەشی ئێمە باڵانسی گەرمی و ساردی لەشی ئێمە و دەرەوە و ناوەوەی ئێمە ڕاگرێت و کاریگەری هەیە لەسەر تەواوی میتاپۆلیزمی لەشی ئێمە کە کاریگەری هەیە لەسەر کارەباییاتی لەشمان وەرد حاصل وردەکاریەکی زۆر زۆر لە ناو لەشی ئێمە ڕوئەیە لە ڕێی چیەوە لە ڕێی ڕەگەزی ئاگرەوە دواتر ڕەگەزی ئەومان هەیە خوێن و ئاو بڕی پێویستی لەشی ئێمە دواجار لە سا هەفتای لەشی مرۆڤ بەرەو سەرەوەی ئاو ئاویش لە دەرەوە کە هەیە ئێمە بەردەوام لە دەرەوە و ناوەی خۆمانە ئێمە لە پەیوەندیان وەکو باسم کرد بینە سەر ڕەگەزی خاک ئەو پێکاتەی کە خاک تیا وەکو فسفۆر و ئاسن و کالیسیۆم هەموو پێکاتانی کە لە زەویە هەن لە لەشی ئێمە شاهن دواجار لە خاک دروست بووین نەگەڕێنەوە بۆ خاک هەر وەگەوەی کە ئەڵێ ئێمە لە قوڕ دروست بووین ئەو قوڕە مەبەست لە چی مەبەست لەو پێکهاتانەیە کە لە زەویا هەیە جارێکی تر ئێمە لە ڕێی ئەو خۆراکەشەوە کە زەوی پێمانەیە جارێکی تر خزمەت ئەکرێینەوە. ئینجا ئەمە زەحمەت کێشە بۆم باس بکە پەیوەندیەکەی لەگەڵ مۆتابۆلیزم و ئیشکردنی لەشی مرۆڤ و قەڵەوی و کۆبوونەوەی چەوریە چۆنیان بەستینەوە؟ زۆر باشە بە پێی سیستەمی ئایورڤێدا ئەگەر باسی ئەم شتە بکەم بۆ نمونە ئێمە کێشەکان چۆن ناتەندروستیەکان ئەناسینەوە کاتێک کە جگەر تووشی کێشە ئەبێت ئەوە لە پاڵدا بەڵێ کاتێک کە جگەر تووشی کێشە ئەبێ نیشانی نەخۆشیەکانی جەستە بە جگەرە ناسینەوە ئێمە. چۆن بۆ نمونە؟ بۆ نمونە ئەمە وەکو هینێک وایە وەکو چۆنەڵی پێناسەیەکی چۆنڵی تێکچوونە بەدەنیەکانە ئێستا سێ ڕووکار باش مامۆستا بۆ نمونە ئێمە ئێستا من پێش بەرنامەکە فەحسێکی چەوریم کردووە چەورێکمانە پێڵێن چەوری باش چەورێکمانە پێڵێن چەوری خراپ چەوری خراپ چەوری لە جگەرەوە باێن بینە سەر بۆرەکانی خوێن لەسەر دیواری دڵی نیشێنە مرۆڤ تووشی جەڵداکە چەوری باشیش لەسەر دیواڵی دڵ و لەسەر ملوەکانی خوێن هەڵەگرێت و ئەیباتەوە لەناو جگەرای نیشێنە بۆی کە مرۆڤ پارێزە لە جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ. لە ئارڤێدا ئەگەر ئەم چەوریانە کێشەی تیا بێت چۆن ئەزانن؟ ئەم چەوریانە تەبان لە ئارڤێدا زۆر قوڵ ئیشەکا لەسەر ئەمە ئێستا کە من باسی نەخۆشی جگەرم کرد مەبەستم لە چەوری نەبوو بە تەنیا چونکە باشە. یەک دنیا وردەکاری کە هەیە دروستە. کە لە ڕێی پەڵسەوان پەڵسێک هەیە ئەم پەڵسە کە ئەکەن لە ئارڤێدایە تەقریبەن ئێرە وەکو کۆدێک وایە هەرچی بەپی لێدانەکان لێدانەکان جیاوازن هەرچی جۆری نەخۆشیەکانە لێرە ئەتوانی بیخوێنیتەوە و تێکچوونەکەی لە کوێوە سەرچاوەی گرتووە و هۆکارەکەی چییە چونکە ئەمە هەمووی پەیوەندی هەیە بە چۆنەڵی لەشی ئەناتۆمی ئێمە و و تاقە و وزەی لەشی ئێمە چۆن ئەم ناهاوسەنگیە دروست بووە کە وای کردووە لەشی ئێمە ئەم کێشەی تا دروست بێ خاڵ هەیە گرنگە بیرم نەچێ باسی نەخۆشی بکەین لە ئایورڤێدا بۆی ڕوونتر بێت بۆ بینەرانیش کە باس لە نەخۆشیەکەین ئایورڤێدا چۆن لە ڕێی توخمەکانەوە نەخۆشی دەستنیشانەکات و چۆن چارەسەری ئەکات لە ڕێی توبی ڕۆژئاواییەوە با بڵین ئایورڤێدا وا باسەکە نەخۆشیەگەر دابەش بکرێ بەسەر شەش بەشە بەشی یەکەم و دووەم و سێمی ئەمە نیشانەی نەخۆشەکە دەرناکەوێ شتەکە زیاتر زهنیە ئەمە توخمەکانن کە تێکچوون کاتێک کە نەخۆشی دەرەکەوێ لە خاڵی چوارەم و پێنجەم و شەشەمە نیشانەی نەخۆشەکە لەسەر بەدەن دەرەکەوێ واتا کاتێک کە دەرکەوتووە هۆکارەکەی زۆر قوڵترە وزەکە بڵین کێشەکە وزەیە بۆیە لە ئایورڤێدایە چیەکە جاری نیشانەی نەخۆشەکە دەستکاری ناکات یەتەوە سەر ئەساسی تێکچوونەکە هۆکارەکەی یە لێوە ئیشەکات لەسەرەوەی کە بنەبڕی بکات زۆر جار کە ئیش لەسەر ئەماکی ئۆتۆماتیکی نیشانەی نەخۆشەکە نامێنێت یانەگە بژمێنێ ئاسانتر بۆ نمونە ئێستا من چوری خراپم بەرز بۆتەوە چەوری باشم نزم بۆتەوە باشە ئەمەوێ چەوریە باشەکانم زیا بکە چەوری خراپەکانم کەم بکە باشە لە طبی ڕۆژئاواییە پێمەڵێ وەرزشکە ئۆمیگا 3 وەرگرە ڤیتامین دی وەرگرە و بەرنامەی خەوت ڕێککەرەوە و تۆ لە ئایورڤێدا چیڵێ لە ئایورڤێدایە کۆمەڵی عشابی تایبەت هەیە و زائیدەن تەمارینی هەناسە بە هەمان شێوە باشە تەنانەت شێوازی تەمارینی جیاوازی خۆی هەیە کە تۆ چۆن بتانی یارمەتی ئەو بەشە بەی کە زۆرترین کێشەی هەڵگرتووە لە ناوخۆیان و زائیدەن سیستەمی حەیاتی گۆڕان بەسەر سیستەمی خەویا زۆرجار کێشەی خەوە دروستی ئەکات ئەم ناهاوسەنگیە یەت پێ دەڵێت بۆ نمونە پرۆسەی پاکردنەوە لە حوتی ئێوارەوە دەست پێکات هەتاوەکو باش ئێستا مامۆستا بام یەک شتی بەس بکەین ئەوەی کە فەرمووت پەڵس و ترپەیە یەک ئازیەت بکێشە ئەو پەڵسەم بۆ سەیرکە دەستی ڕاستە دەستی ڕاستم باش فەرقەکە ڕاست و چەپ بەڵێ فەرقەکە چییە؟ فەرقەکە پەیوەندی بە چیەوە هەیە بۆ نمونە ئافرەت دەستی چەپێتی پیاو دەستی ڕاستێتی ئەگەر بێنە سەر لەشی وزەیمان یاخود با بڵێین قوڵتر بڕوانین لە خۆمان شەفافتر ببینەوە لەگەڵ خۆمانە بەپێی علمی تاقەت علمی ڕایکی و هێڵی پرانی کوتان ئایورڤێدا ژوا باسەکات کە ئێمە خاوەنی دوو وزەین یین و یانگ وزەی نێرینە و وزەی مێینە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بە هەردوو نیوەگۆی مێشکی ئێمەوە هەیە سەمپەساوی پارە سەمپەساوی کە ئەمیان چۆن کارەکات و ئەویشیان چۆن کارەکات لەسەر هەردوولا بۆیە لە ڕێی دەستی چەپەوە زیاتر ئافرەت کە ئەم لای نیوەگۆی مێشکمان کاریگەری هەیە لەسەر لێدانەکان لە ڕێی چەپەوە دەستی چەپەوە ئێمە لێدانەکان ئاسانتر ئەتوانین بەرجەستەی بکەین و پیاو بە پێچەوانەوە ئەمە تقریبا ئەچێتەوە سەر عالمی تاقە نەک وەکو ئەم لەشە باش ئێستا بۆ نمونە تۆ زەحمەت کێشە پێم بڵێ ئێستا من لە زانستی پزیشکی ئەتوانم یەکسەر پێم بڵێن بە فەحسێکی خوێن چیمە و چیم نییە ئێستا من بۆ دەستنیشانەکەم کە سەرچاوەی تێکچوونەکە لە چ ڕەگەزێکەوە چ تەکنیکەوەیە و چ وزەیەکە چونکە بەس تۆزە قورسە وزەکەت پێ بڵم بۆ لەبەرەوەی هەر یەک لە توخمەکان لێگرتنی دوو توخم تای پێک دەرەچێت بۆیە مرۆڤەکان کە کەسمان لە کەسمان ناچین کەسایەتیمان جیاوازی هەیە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە ڕاستە هەمومان پێنج توخم تیامانە بوونی هەیە بەڵام بۆ مرۆڤێک زۆر زیرەکە بۆ مرۆڤێک قەڵەوە بۆ مرۆڤێک زۆر زعیفە بۆ مرۆڤێک زۆر جدیە یاخود با بڵین توانای پەیڕەوی پەیڕەویکردنی پرۆگرامی قورسی هەیە یەکێک ناتوانێت ئەمە هەموو پەیوەندی بە توخمەکانی لەشی ئێمەوە هەیە کە کەسایەتی تۆ لەسەر ئەساسی ئەوە دامەزراوە باش ئەنجا. لە هەر یەکێک لەم تایپانەش خاوەنی پێنج وزەی تایبەتی خۆیەتی کە ئەمانە زیاتر زاڵن بۆیە کەسانێکن بۆ نمونە با ناوی بێنین لێگرتنی بۆشایی و هەوا توخمی با بڵین دۆشایی ڤاتا دروست دەبێت ڤاتا ئەو کەسان کە زیاتر ئەم دوو توخمەتیان نازانم بۆیە ئەم کەسانە زەعیفن بەردەوام. بینەرەکان ئێستا چاوەڕێکەن بزانن ئەم زانستە ئەکرێت چۆن خزمەتی مرۆڤایەتی بکا و چۆن ئەکرێ ئەوان سوودمەند بن و بەڕاستیش من ئەبێت چی بکەم.